ئازیزەکانم، هیوای باشی و سەلامەتی بۆ هەمووتان ئەخوازم. شیرینەکانم لەم وانەیەماندا پێداچوونەوە دەکەین، پێداچوونەوە بۆ بابەتانەی کە لە سەرەتای وەرزی دووەمدا لە خوێندنگە خوێندوومانە. یەکەم بابەتیش کە لە سەرەتای وەرزی دووەم لە خوێندنگە خوێندمان بابەتی ژیری کەڵەشێرێک بوو. من بۆ هەر یەکێک لەو بابەتانەی کە دە ئێستا پێداچوونەوەی پێدا دەکەین یەکجاری دیکە دەیخوێنمەوە و باسێکی کورتی دەکەین و پاشان وەڵامی ئەو پرسیارانە دەدەین و کە زۆر گرنگە. یەکەم بابەت ژیری کەڵەشێرێک. ڕێویەک بە گوندێک تێدەپەڕێت لە نزیک گوندەکەوە چاوی بە کەڵەشێرێک دەکەوێت کە لە ناو خۆڵ چینەی دەکرد بۆ دان دەگەڕا بیخوات. ڕێوی هاتە پێش و نزیک کەوتەوە، چاکوچۆنی لە کەڵەشێر کرد و گوتی، کاکەی کەڵەشێر، دێتە بیرم کە باوکت دەنگی زۆر خۆش بوو. هەرچەندە بەم گوندە دەڕۆیشتم گوێم لە دەنگی دەبوو. بە دەنگە خۆشەکەی دڵم دەکرایەوە. کەڵەشێرەکە گوتی، دەنگی منیش خۆشە و لە دەنگی باوکم هیچی کەمتر نییە. پاشان هەردوو چاوی نوقاند و ماڵەکانی لێکدا و دەستی کرد بە قوقەقوق. ڕێویەکە ئەمەی بە هەل زانی و پەلاماری دا، گرتی و هەڵهات. سەگەلی گوند کە بەمەیان زانی شوێنی کەوتن. کەڵەشێرەکە بە ڕێویەکەی گوت. ئەگەر دەتەوێت لەم سەگانە ڕزگارت بێت، ئەوا پێیان بڵێ کە ئەم کەڵەشێرە کەڵەشێری گوندی ئێوە نییە، هی گوندێکی دیکەیە. ڕێویەکە ویستی ئەمە بە سەگەکان بڵێت و دەمی کردەوە. کەڵەشێرەکە لە دەمی ڕێوی دەرپەڕی و خۆی گەیاندە لای سەگەکان. ڕێوی بە لەدەستچوونی کەڵەشێرەکە گوتی، یەخوا ئەو دەمە لە کاتی خۆی نەکرێتەوە لە گۆ بکەوێت. کەڵەشێرەکەش گوتی، یاخوا ئەو چاوەی بێ ئاگا بنووقێت هەر کوێر بێت. شیرینەکانم ئەمە چیرۆکێکی جوانە باس لە کەڵەشێرێک و کەڵەشێرێکی ژیر و هەروە باس لە ڕێویەکی فێڵباز دەکات. ئەم ڕێویە بەلای گوندێکدا تێدەپەڕێت، چاوی بە کەڵەشێرێک دەکەوێت. دەچێتە لای کەڵەشێرەکە و خۆی لێ نزیک دەکاتەوە، مەبەستێکی هەیە دەیەوێ بیخوات، دەیەوێ کەڵەشێرەکە بخوات، چونکە ڕێوی گیاندارێکی گۆشتخۆرە و زۆر حەز بە گۆشتی باڵندەکان دەکات. بۆیە لێی دەچێتە پێشەوە پێی دەڵێت کە دێتە بیری کە باوکی زۆر دەنگی خۆش بووە و هەرچەندە بەم گوندەیە ڕۆیشتووە دڵی بە دڵی پێ کراوەتەوە. کەڵەشێرەکەش پێی دەڵێت دەنگی منیش هیچی لە دەنگی باوکم کەمتر نییە، دەیەوێت بۆ ڕێویەکەی بسەلمێنێت کە دەنگی ئەمیش خۆشە، بۆیە هەردوو چاوی دەنوقێنێت و باڵەکانی لێک دەدا و دەست دەکات بە قوقەقوق. ڕێویش ئەمە بە هەل دەزانێت، چاوی داخستووە، پەلاماری کەڵەشێرەکە دەدا و دەیگرێت و دەیبات لەگەڵ خۆی دەیفڕێنێت. سەگەلی گوندیش کە بەمە ئەزانن دوای ڕێویەکە دەکەون دەیانەوێت کەڵەشێرەکە ڕزگار بکەن. کەڵەشێرەکەش زۆر ژیر دەبێت. بە ڕێویەکە دەڵێت ئەگەر دەتەوێت لەم سەگانە ڕزگارت ببێت ئەوا پێیان بڵێ کە کەڵەشێرەکە کەڵەشێری گوندی ئێوە نییە هی گوندێکی دیکەیە. ڕێویەکەش باوەڕ بە قسەی کەڵەشێرەکە دەکا و دەمی دەکاتەوە و دەیەوێت قسەکە بە سەگەکان بڵێت. لەو کاتەی کە دەمی دەکاتەوە کەڵەشێرەکە خۆی دەرباز دەکات و دەچێتەوە لای سەگەکان. بەم شێوەیەش کەڵەشێرەکە ڕزگاری دەبێت. ڕێویەکەش کاتێک کە دەبینێت کەڵەشێرەکەی لە دەست چووە، دەڵێت ئەو دەمەی کە لە کاتێکی گونجاودا نەکرێتەوە هەر لە گۆ بکەوێت. کەڵەشێرەکەش دەڵێت ئەو چاوەی لە بێ ئاگاییدا بنوقێت هەر کوێر بێت. شیرینەکانم بۆ ئەم وانەیە چەند پرسیار و ڕاهێنانێکمان هەیە. ڕاهێنانی یەکەم پێمان دەڵێت وەڵامی ئەم پرسیارانە بدەوە، ئێمە سەرجەم ئەم ڕاهێنان و چالاکیانە وەڵاممان داوەتەوە و لەناو دەفتەری ڕێنووس وەڵامەکەیمان نووسیوە کە زۆر زۆر گرنگن، پێویستە هەر یەک لەم پرسیارانە ئێوە وەڵامەکەی بزانن. من بە کورتی هەریەکەیان دووبارە دەکەمەوە. یەکەم، ڕێوی حەز لە چی دەکات؟ ڕێوی حەز لە گۆشت دەکات. دووهەم، سەگەلی ئاوای بۆچی شوێن ڕێویەکە کەوتن؟ کاتێک کە ڕێویەکە پەلاماری کەڵەشێرەکەی دا و هەڵهات، سەگەلی ئاوایش بەمەیان زانی و دوای ڕێویەکە کەوتن. ڕێوی کە ویستی فێڵ لە کەڵەشێرەکە بکات چی پێ گوت؟ پێی گوت، دێتە بیرم کە باوکت دەنگی زۆر خۆش بوو، هەر کاتێک بەم گوندەدا تێدەپەڕیم گوێم لە دەنگی دەبوو، بە دەنگە خۆشەکەی دڵم دەکرایەوە. ڕێوی ئەمەی بە فێڵێک بەکار هێنا بۆ ئەوەی کە کەڵەشێرەکە بڕوا بە قسەکانی بکا و ئەمیش پەلاماری بدات و بیفڕێنێت. ڕاهێنانی دووهەم، کۆمەڵێک وشەمان هەیە پێمان دەڵێن وشانە بکە بە بڕگە. من پێشتر فێرم کردن چۆن بڕگە بزانین کە ئەو شە چەند بڕگەیە بە چاپڵە و بە دەنگی خۆمان. ناسک بزانی چەند بڕگەیە؟ ناسک ناسک کەواتە ناسک دوو بڕگەیە. لە تەنیشتی دەنووسین نا سک ناسک دوو بڕگەیە. زیرەک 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 کاتە زیرەکیش دوو بڕگەیە. زیرەک کاتە زیرەکیش دوو بڕگەیە. وشەی دواتر هاوین هاوین کاتە هاوینیش بە هەمان شێوە دوو بڕگەیە. هاوین. وشەی دواتر هەر مێ هەر مێ کاتە هەرمێش هەردوو بڕگەیە. هەر مێ. شیرینەکانم ئەم وشانە زۆر گرنگن. وشەی کۆتایی هاوار هاوار کەواتە هاواریش بە هەمان شێوە دوو بڕگەیە. زۆر باشە. پاشان ڕاهێنانی سێهەممان هەیە کە چەند بۆشاییەکە دەڵێت کەڵە شێرەکە هەردوو چاوی نوقاند لە بۆشاییەکەم دەنووسین نوقان نوقاند و باڵەکانی لێک دا و دەستی کرد بە قوقە قوق. باشە کەڵەشێرەکە گوتی یاخوا ئەو چاوەی لە بێ ئاگاییدا لە بێ ئاگاییدا بنوقێت ئەو چاوەی لە بێ ئاگاییدا بنوقێت هەر کوێر بێت. هەر کوێر بێت. پاشان دەچینە وانەی دواتر. بابەتی دووهەممان یاسای دارستان. بەیانییەکی خۆشی سەرەتای بەهار، تازە خۆر لە کەلێنی چرۆ و چڵە ناسک و کۆرپەکانی دارە بەرزەکانەوە بەر زەوی دارستانەکە دەکەوت. ئاژەڵ و باڵندەکان بەو پەڕی گورج و کۆڵییەوە بە دوای کاری خۆیان دەگەڕان و بە گەشبینییەکی زۆرەوە دەیانڕوانییە هەڵاتنی خۆر. ورچ بە لەخۆباییبوونێکی زۆرەوە بەناو دارستانەکەدا دەڕۆشت بۆ دەرخستنی هێز و توانا و دەسەڵاتی خۆی، ئەوەندەی دەستی دەگەیشتێ لقە ناسکەکانی درەختەکانی دەشکاند و فڕێی دەدانە سەر زەوی. لە دوورەوە مەیموونێک لەسەر درەختێکەوە چاوی بەم ڕەفتارە ناشرینەی ورچ کەوت و زۆری پێ ناخۆش بوو، بۆیە بە یەک دوو باز خۆی گەیاندە ورچەکە، بە بزەیەکەوە بە ورچەکەی گوت. ورچە گیان توخوا وا لەو لقانە مەکە، زۆر گوناحت دەگاتێ، چونکە زیان بە دارەکان و بە دارستانەکە دەگەیەنیت. ئەمە کردەوەیەکی ناشرینە وازی لێ بهێنە. ورچ بە تەوسێکەوە سەرێکی بۆ لا کردەوە و هیچ گوێی بە قسەکانی نەدا و خەریکی کاری خۆی بوو. بۆیە کە مەیموونەکە زانی بە قسەی ناکات، دەستی کرد بە هەڵبەز و دابەز و بە دەنگی بەرز کەوتە قیژە قیژ. بە جۆرێک ئاژەڵەکانی ناو دارستانەکە لە دوور و نزیک گوێیان لە دەنگ و قیژە و هاوار هاواری مەیموونەکە بوو. هەموو زانیان کە شتێک قەوماوە. بە تاک و کۆ، بە لۆقە و ڕاکردن و فڕین و بازدان خۆیان گەیاندە لای مەیموون و هەواڵەکەیان بە شێریش گەیاند. شێرەکە گەیشتە لای مەیموون و ورچ. ڕووی کردە ورچ و بە تووڕەییەوە پێی گوت. بەپێی یاسای دارستان ورچ تاوانبارە، سزاکەشی دەبێت چەند نەمامێکی بێ وێنە و بەردار لەم دارستانەدا بڕوێنێ و ڕۆژانە چاودێریان بکات تا گەورە دەبن و لە خەم دەڕەخسێن. هەروەها دەبێت داوای لێبوردنیش لە ئاژەڵ و باڵندەکانی ناو دارستانەکە بکات و بەڵێنیش بدات کە هەرگیز کاری وا نابەجێ دووبارە نەکاتەوە. شیرینەکانم ئەم بابەتەش چیرۆکێک بوو کە باسی لە ورچێکی لە خۆبایی دەکرد دەیویست هێز و دەسەڵاتی خۆی دەربخات بۆ ئەمەش دەچوو لقە ناسکەکانی ناو دارستانەکەی دەشکاندەوە فڕێی دەدایە سەر زەویەکە بەمەش زەرەر و زیانێکی زۆری بە دار و درەختەکانی ناو دارستانەکە دەگەیاند، هەروەها بە باڵندە و ئاژەڵەکانی دیکەی ناو دارستانەکە، چونکە باڵندەکان لەسەر دارەکان دەژین، ماڵەکانیان لەوێیە و هەروەها ئاژەڵەکانی دیکەش پێویستیان بە ڕووەک و دار و درەختە. بۆیە بەم کاری ورچ زەرەرێکی زۆر بە دار و دارستانەکە گەیشت. لەو ڕۆژەدا ئاژەڵ و باڵندەکانی دیکە دەگەڕان بە دوای کاری خۆیاندا و هەروەها بە گەشبینیکی زۆر و چاوەڕێی هەڵاتنی خۆریان دەکرد مامۆرچیش لەو کاتەدا خەریکی شکانەوەی لقە ناسکەکانی دار و درەختەکان بوو لەو کاتەدا مەیمون چاوی لێی بوو بە بازدان خۆی گەیاندە لای ورچەکە سەرەتا بە بزەیەکەوە پێی وت بۆ ئەوەی کە ورچ توڕە نەبێت و تێبگات لەوەی کە کارێکی هەڵە دەکات. پێی وت ورچە گیان تخوا وا لەو لقانە مەکە زۆر گوناحت دەگاتێ چونکە زیان هەم بە دارەکە و هەم بە دارستانەکە دەگەیەنیت و ئەمە کردەوەیەکی ناشرینە. ورچیش بە تەوسێکەوە سەیرێکی کرد و هیچ گوێی بە قسەکانی نەدا. بەردەوام بوو لە شکاندنی لقە ناسکەکانی دار و درەختەکان. لەم کاتەدا مەیمۆن کە زانی ورچ هیچ بە گوێی ناکات، بۆیە دەستی کرد بە هاوار هاوار و قیژە قیژ تاوەکو هەموو باڵندە و ئاژەڵەکانی تری ناو دارستانەکە ئاگادار بکاتەوە. هەموو ئاژەڵ و باڵندەکانیش بەم قیژە قیژەی مەیمۆن خێرا بە بازدان و بە فڕین و بە بە هەڵبەز و دابەز بەرەو پیری مەیموونەکە ڕۆیشتن و بە مام شێریشیان وت کە ئەویش بێت. کاتێک مام شێر گەیشتە لای مەیموونەکە ورچ بینی کە ورچ ئەو هەموو کارە ناشرینەی کردووە، هەموو لقە ناسکەکانی شکاندۆتەوە و کردوویەتیە سەر زەویەکە، پێی دەڵێت بە پێی یاسای دارستان ورچ تاوانبارە. سزاکەشی دەبێت چەند نەمامێکی دیکەی بەردار و جوان لە جێی ئەوانەی کە شکاندویەتیەوە بیڕوێنێت و چاودێریان بکات تا بە تەواوی لە خەم دەڕەخسێن و پێدەگەن. کەواتە ئەوە هەم قەرەبوویەک بوو بۆ ئەو لقانەی کە شکاون، هەم زیاتر سیمای دارستانەکە و سوود بە گیاندار و باڵندەکانی دیکەش دەگەیەنێت. و پاشان وتی دەبێت داوای لێبوردنیش لە ئاژەڵ و باڵندەکان بکەیت. شیرینەکانم بۆ ئەم وانەیەش چەند ڕاهێنان و چالاکیمان هەیە وەک وتم بە کورتی هەریەکەیان دووبارە دەکەینەوە ڕاهێنانی یەکەم وەڵامی ئەم پرسیارانە بدەوە یەکەم دەتوانی باسی ئەو بەیانیە بەهاریە بکەیت بەیانی بەهار وەرزی بەهار جارە خۆی یەکێکە لە وەرزە زۆر جوانەکان کە باسمان کردووە لە وانەکاندا لە بەیانیانی بەهاردا گوڵەکان دەگەشێنەوە شەونم بەسەر گوڵەکانەوەیە بۆنی خۆشی گوڵەکان هەموو ئەو شوێنی داگیر کردووە کەش و هەوایەکی زۆر خۆشی هەیە نە ساردە نە گەرمە و هەروا تیشکی خۆر لە کەلێنی دار و درەختەکانەوە دەیدات لەسەر زەوی. کە ئەمە دیمەنێکی ئێجگار جوانی هەیە. پاشان دووهەم ئاژەڵ و باڵندەکان چاوەڕوانی چی بوون؟ چاوەڕوانی هەڵهاتنی خۆر بوون. ورچەکە لە دارستانەکەدا خەریکی چی بوو؟ وەک وتمان خەریکی شکاندنی لقە ناسکەکانی دار و درەختەکان بوو لە دارستانەکەدا. مەیموونەکە چی بە ورچەکە گوت؟ بە ورچەکەی گوت، ورچە گیان تخوا وا لەو لقانە مەکە زۆر گوناحت دەگاتێ. بەم کارە زیان بە درەختەکان و دارستانەکەش دەگات و ئەمە کارێکی ناشرینە. پاشان ڕاهێنانی دووهەممان هەیە. چەند بۆشاییەکمان هەیە پێویستە پڕیان بکەینەوە. یەکەم. ئاژەڵ و باڵندەکان بەوپەڕی گورجوگۆڵییەوە، بەوپەڕی گورج و گۆڵییەوە. بەدوای کاری خۆیان دەگەڕان. بەدوای کاری خۆیان دەگەڕان. ورچەکە ئەوەندەی ئەوەندەی. ئەوەندەی دەستی دەگەیشتە لقە ناسکەکانی درەختەکان دەیشکاندنەوە. مەیموونەکە بە بزەیەکەوە بە ورچەکەی گوت، لێرە هەڵەیەکمان هەیە، لێرە بە بزەیەکەوە بە ورچەکەی گوت. سزای ورچەکە ڕواندنی چەند نەمامێک و چاودێری بکات تا گەورە دەبن. بەم شێوەیە. پاشان دەچینە پەڕی دواتر و وانەی دواتر. ئەم وانەیەشمان هۆنراوەیەکە کە لەلایەن عەبدوڵڵا پەشێوەوە نووسراوە کە یەکێکە لە شاعیرە ناودارەکانی کورد کە هەشتا لە ژیاندا ماوە. یەک لە هۆنراوەکانی ئەم هۆنراوەیە کە بۆ منداڵانی نووسیوە. با پێکەوە بیخوێنینەوە. وانەیەک بۆ منداڵان. مناڵەکان، ئەی برسییە ژینتاڵەکان، لەسەر سینگە نەوتاوییەکەی بابە گوڕگوڕ، نێزیک تاڤگەکەی سەرەوژووری زێڕینی گڕ، گڵکۆیەکی بچکۆڵەم دی. لێی نووسرابوو، ئا لێرەدا منداڵێکی چاوگەشی کورد لە برسان مرد. لێرەدا مەبەستی هۆنراوەکە ئەوەیە باس لە منداڵەکانی بابە گوڕگوڕ دەکات، واتە منداڵەکانی کەرکک. بابە گوڕگوڕ بەرگوێمان کەوتووە پێشتر کە ناوچەیەکی نەوتاویە، نەوتێکی زۆر زۆری لێیە. لێرەدا شاعیر دەڵێت منداڵەکانی ئەوێ سەڕای ئەو نەوتە زۆری خاکەکەی کە ئەوەندە دەوڵەمەندە بە نەوت، منداڵەکانی لە برسان دەمرن. زۆر باشە. پاشان وانەیەکی ترمان هەیە. ئەم وانەیەشمان بە هەمان شێوە چیرۆکێکە و سەرەتا دەیخوێنینەوە. بەسەرهاتی مشکان. کۆمەڵە مشکێک لە ماڵێکدا دەژیان. گیریان بە دەست پشیلەیەکەوە خواردبوو. پشیلەکە نەیدەهێشت هیچ شتێک ببەن. بۆیە مشکەکان کەوتنە خۆیان کۆبوونەوەیەکیان بەست. لەو کۆبوونەوەیەدا هەر مشکە و پێشنیازی خۆی دەرکرد تا لەم پشیلەیە ڕزگاریان بێت و شتێک بکەن بۆ ئەوەی هەر پشیلەکە دەرکەوت ئەوان بە ئاگا بن بێن. یەکێک لە مشکەکان گوتی، من وا بە باشی دەزانم کە زەنگۆڵەیەک بکەینە ملی پشیلەکە، بۆ ئەوەی هەر کە پشیلەکە جووڵایەوە، مشکەکان بە ئاگا بێنەوە. ئەم پێشنیازە لای زۆربەی مشکەکان پەسەند و جوان بوو، بەڵام مشکێکی بچووک لەولاوە دانیشتبوو، وتی، باشە کێ دەتوانێت زەنگۆڵەکە بکاتە ملی پشیلەکە؟ ئەم پرسیارە هەموو مشکەکانی بێدەنگ کرد، چونکە کەس نەیتوانی بەم کارە هەڵبستێت، بۆیە کۆبوونەوەکەیان بێ ئەنجام کۆتایی هات. شیرینەکانم، ئەم چیرۆکەش باس لە کۆمەڵە مشکێک دەکات کە پێکەوە لە ماڵێکدا دەژین، کە ئەم مشکانە گیریان بە دەست پشیلەیەکەوە خواردووە. ئەو پشیلەیە نەیدەهێشت هیچ جۆرە خواردن و شتێک ببەن بۆ خۆیان، دەی مشکەکانیش وەک هەر ئاژەڵێکی تر پێویستیان بە خواردنە، بۆیە بڕیارەیان کۆبوونەوەک ئەنجام بدەن بۆ ئەوەی کە لە دەست ئەو پشیلەیە ڕزگاریان بێت. هەریەکەیان لەناو کۆبوونەوەکەدا ڕای خۆیان دەڵێن، لەسەر ئەوە ڕێک دەکەون کە زەنگۆڵەیەک، زەنگۆڵە دەکرێتە ملی ئاژەڵەوە دەنگی دێت، کاتێک ئەو ئاژەڵە دەجوڵێت دەنگی دێت، بە تایبەت دەکرێتە ملی مەڕوماڵات. بڕیار دەدەن کە زەنگۆڵێک لەوە بکەنە ملی پشیلەکەوە بۆ ئەوەی کە هەر جوڵە ئەمان ئاگادار بن. بەڵام مشکێکی بچکۆلەش لە لایەکەوە دانیشتبوو. وتی باشە کێ دەتوانێت ئەو زەنگۆڵەیە بکاتە ملی پشیلەکەوە؟ هیچ کام لە مشکەکان نەیانتوانی قسە بکەن، چونکە کەسیان نەیاندەتوانی کە زەنگۆڵەکە بکەنە ملی پشیلەکەوە. هەر بۆیە کۆبوونەوەکەیان بێ ئەنجام بوو. لێرەدا ئەوە فێر دەبین کە پێش ئەوەی هەر بڕیارێک بدەین بە تەواوی بیری لێ بکەینەوە، چونکە ئەگەر وا نەکەین کۆبوونەوە و بڕیارەکانمان بێ ئەنجامە بن. باشە بۆ ئەم وانەیە چەند ڕاهێنانێکمان هەیە. ڕاهێنانی یەکەم پێمان دەڵێت وەڵامی ئەم پرسیارانە بدەوە. یەکەم، مشکەکان بۆچی کۆبوونەوە؟ بۆ ئەوەی کە لە پشیلەکە ڕزگاریان بێت. دووهەم، مشک لە چی دەترسێت؟ لە پشیلە. سێهەم، مشکان بڕیاری چیان دا؟ بڕیاریان دا کە زەنگۆڵێ بکەنە ملی پشیلەکەوە. چوارەم، مشکە بچووکەکە چی گوت؟ گوتی، باشە کێ دەتوانێت زەنگۆڵەکە بکاتە ملی پشیلەکە؟ زۆر باشە دەچینە پەڕەی دواتر. لێرەدا ڕاهێنانی دووهەممان هەیە، دوو وشەی پیاوین پاشان وشەیەک لە بەرامبەریان. شێر، پڵنگ، وشەی بەهێزی داناوە. کردوێتی بە چی؟ کردوێتی بە ڕستەیەک دەڵێت شێر لە پڵنگ بەهێزترە. بێگومان شێر پاشای دارستانە و لە پڵنگ بەهێزترە. پێمان دەڵێت ئێوەش بە هەمان شێوە ئەو وشانەی تر وا لێ بکەن. لێرەدا دوو وشەمان هەیە، ئازاد و نەوزاد، پاشان لە بەرامبەریاندا وشەی زیرەکمان هەیە، ئێمەش دەیانکەین بە ڕستەیەک دەڵێین ئازاد لە نەوزاد زیرەکترە. بەم شێوەیە کردمان بە ڕستەیەک. دوو ناوی ترمان هەیە، مەتین، سەفین. پاشان بەرامبەریان وشەی بڵندمان هەیە. ئەمیش دەکەین بە ڕستەیەک، مەتین لە سەفین بڵندترە. بڵندترە. پاشان دوو وشەی تر، فورات و دیجلە، کە ئەمانە دوو ڕووبارن. پاشان بەرامبەریان وشەی درێژمان هەیە دەڵێین فوڕات لە دیجلە دیجلە درێژترە درێژترە. پاشان بەغدا هەولێر بەغدا پایتەختی عێراقە و هەولێر پایتەختی کوردستانە. دەڵێین بەغدا لە هەولێر گەورەترە. باشە هاڤین بەهار هاڤین واتە هاوین بەهار وەرزی بەهار دەگرێتەوە. دەڵێین هاڤین لە بەهار گەرمترە. بەم شێوەیە وشەکانمان کرد بە ڕستە. پاشان چالاکی یەکمان هەیە دەڵێت کام لەم گیاندارانە بۆ سواریە؟ ئەسپ، چێڵ، مشک. بێگومان ئەسپ. ئەسپ ئێمە دەتوانین سەر پشتی بکەین بەڵام چێل ناتوانین و هەروەها مشکیش ئەوە بچووکە و ناکرێت. کێ پەس لە گورگ دەپارێزێت؟ مرۆڤ، ڕێوی، پڵنگ. بێگومان مرۆڤ. ڕێوی بە هەمان شێوە گۆشتخۆرە، ئاژەڵێکی گۆشتخۆرە و پڵنگیش بە هەمان شێوە ئاژەڵێکی گۆشتخۆرە و دەتوانێت پەزەکە بخوات. کام لەم گیاندارانە شیردەرە؟ کەو، پەز، قاز. کەو باڵندەیە و هێلکە دەکات، شیردەر نییە. پەز واتە مەڕ، بەڵێ مەڕ شیردەرە. قازیش بە هەمان شێوە هێلکە دەکات و شیردەر نییە. کام لەم گیاندارانە نافڕێت؟ کۆتر، پشیلە، قەل. بێگومان پشیلە. پشیلە باڵی نییە و نافڕێت. چالاکی دوو، دەنووسێت، دەخۆم، کەوت، هات، خوارد، نووست، کڕی. شیرینەکانم ئەم چەند وشەی کە پێی یاوین لە چالاکیەکەدا کاتی خۆی زۆر لەسەری ڕوونمان کردەوە ئەم وشانە کردەوەیەک دەداتە پاڵ کەسەکە واتە کەسەکە کارێکی ئەنجام داوە نانێکی خواردووە دەنووسێت دەکڕێت دەسووتێنێت کارێک ئەنجام دەدات و کاتێک لەناو کارەکەدایە. واتە ئێستا دەیکات یاخود لە دواترا دەیکات یاخود لە پێشتر و پێمان دەڵێ ئێوە چەند کارێکی دیکە بنووسن. بۆ نمونە شۆرد شۆرد دەکەم دەسڕێت برد دەفڕێت. ئەمە چەند کارێکی دیکەیە لە وانەکەشدا واتە لە خوێندنگە چەند کارێکی دیکەشمان لەسەر دەفتەری ڕێنووس نووسیوە و پاشان دەچینە وانەی دواتر. وانەی دواترمان وانەی هەنگ و گوڵە با بیخوێنینەوە. ڕۆژێک هەنگێک لە ناو باخچەیەکی گوڵاندا خەریکی مژینی شیلەی گوڵێک بوو. لە ناکاو گوڵەکە پرسیاری لێ کرد و گوتی، ئەی هەنگی جوان تۆ بۆچی شیلەی من دەمژی؟ هەنگەکە لە وەڵامدا گوتی، بۆ دروستکردنی هەنگوین. گوڵەکە گوتی، هەنگوین چییە؟ هەنگەکە لە وەڵامدا گوتی، شیرینییەکی زۆر بەتام و سوودبەخشە بۆ مرۆڤ و چارەسەری زۆربەی نەخۆشییەکان دەکات و هیچ زیانێکی پێناگەیەنێت. گوڵەکەش پاش کەمێک بە هەنگەکەی گوت، کەواتە ئەگەر شیلەی من نەبێت تۆ ناتوانیت هەنگوین دروست بکەیت؟ هەنگەکە لە وەڵامدا گوتی، بەڵێ گوڵی جوان، ئەگەر شیلەکەی تۆ نەبوایە منیش نەمدەتوانی هەنگوین دروست بکەم. گوڵەکە زۆر دڵخۆش بوو بە هەنگەکەی گوت، کەواتە شیلەکەی منیش بەسوودە. هەنگەکە گوتی، بەڵێ بێگومان. گوڵەکە گوتی، کەواتە تۆ نزیکترین هاوڕێی دڵسۆز و خۆشەویستی. هەنگەکەش لە وەڵامدا گوتی، بەڵێ گوڵی جوان و بۆنخۆش، تۆ هەمیشە هاوڕێی منی. گوڵەکانم لەم وانەیەدا باس لەوە دەکات کە هەنگێک دەچێت شیلەی گوڵێک دەمژێت بۆ ئەوەی کە هەنگوینی پێ دروست بکات. هەمومان دەزانین کە هەنگ هەنگوین دروست دەکات. لە چی دروستی دەکات؟ لە شیلەی گوڵ. دەچێت شیلەی ناو گوڵەکان دەمژێت و هەنگوینی پێ دروست دەکات. ئەو ئەم ڕۆژەش هەنگێک دەچێت لە باخچەیەکی گوڵاندا شیلەی گوڵێک دەمژێت. گوڵەکەش لەناکاو پرسیاری لێ دەکات پێی دەڵێت بۆچی شیلەکەی من دەمژیت؟ هەنگەکەش پێی دەڵێت بۆ دروستکردنی هەنگوین. گوڵەکەش نازانێت هەنگوین چییە، دەڵێت هەنگوین چییە؟ هەنگەکەش لە وەڵامدا پێی دەڵێت شیرینیەکی زۆر بەتام و سوودبەخشە. شیرینەکانم پێم وابێ هەمووتان هەنگوینتان خواردووە و دەزانن چییە. شیرینیەکی زۆر بەتامە زۆر زۆر سوودبەخش و هیچ زیانێکی بۆ مرۆڤ نییە بەڵکو چەندین نەخۆشی لە مرۆڤدا چارەسەر دەکات. پاشان گوڵەکە بە هەنگەکە دەڵێت کەواتە شیلەکەی منیش بەسوودە و هەم تۆ سوودی لێوەردەگری هەمیش کەسانی دیکەش دەتوانن سوودی لێوەربگرن کاتێک دەبێت بە هەنگوین. هەنگەکەش لە وەڵامدا دەڵێت بەڵێ بێگومان شیلەکەی تۆ زۆر بەسوودە و بەمەش گوڵەکە زۆر دڵخۆش دەبێت و بە هەنگەکە دەڵێت کەواتە تۆ نزیکترین هاوڕێی دڵسۆز و خۆشەویستی منی. پاشان چەند ڕاهێنانێکمان هەیە لەم وانەیەشدا. ڕاهێنانی یەکەم پێمان دەڵێت وەڵامی ئەم پرسیارانە بدەوە. یەکەم، هەنگ چی دروست دەکات؟ بێگومان هەنگوین. دووهەم، سوودی هەنگوین چییە؟ وتمان شیرینیەکی زۆر سوودبەخشە و چارەسەری زۆربەی نەخۆشیەکان دەکات. سێهەم، گوڵەکە چی بە هەنگ گوت؟ پێی گوت تۆ بۆچی شیلەی من دەمژیت؟ گوڵەکە پرسیاری لە کێ کرد؟ بێگومان لە هەنگەکە. پاشان ڕاهێنانی دووهەممان هەیە. یەکەم دانەی لەم ڕاهێنانەدا دەڵێت ئەم بۆشاییانە پڕ بکەرەوە. یەکەم دانە خۆی نووسراوە هەنگەکە گوتی، بەڵام ئێمە لە ناو پۆلیشدا ڕاستمان کردەوە بێ بنووسین گوڵەکە گوتی. گوڵەکە گوتی بۆ شای منیش بە سوودە. گوڵەکە گوتی شیلەی منیش بە سوودە. دووهەم گوڵەکە زۆر دڵخۆش بوو. دڵخۆش بوو. سێهەم، هەنگ گوتی، بەڵێ گوڵی جوان و بۆنخۆش، بۆنخۆش. تۆ هەمیشە هاوڕێی منی. چوارەمیش بۆشای چوارەم پەیوەندی بە بابەتەکەمانەوە نییە، بۆیە من بە گرنگی نازانم و وەڵامی نایەمەوە. ڕاهێنانی سێهەم پێمان دەڵێت ئەم ناوانە بخە ڕستەوە. یەکەم ئازاد، من ئەم ڕستانە بە ئارەزووی خۆم دەیڵێم، تۆش هەر ڕستەیەکی ترت پێ خۆش بوو دەتوانی ئەوە بنووسی و پێشتریش لەناو دەفتەری ڕێنووسدا ڕستەمان نووسیوە. ئازاد خوێندکارێکی ژیرە. شێر، شێر پاشای دارستانە. ئەمانە هەمووی ڕستەن دەتوانی ڕستی تریش بنووسی. سێو، من سێوە سوورەکەم خوارد. بەرد، کوڕەکە بەردی ناو کانییەکەی دەرهێنا. ئەوەش ڕستەیەک. دهۆک، دهۆک شارێکی ڕەنگینە. باشە دەچینە پەڕەی دواتر. لێرەدا هۆنراوەیەکمان هەیە کە کۆتا بابەت بوو کە لە خوێندنگە خوێندمان. هۆنراوەکەش گۆرانی دەنکە گەنم کە لەلایەن گۆرانی شاعیرەوە نووسراوە کە ئەمە یەکێکە لەو شعرانی کە بۆ منداڵانی نووسیوە. پێکەوە هۆنراوەکە دەخوێنینەوە. ئەی خوای گەردوونە بەرزە دەغڵەکەم بپارێزە لە سن و کوللە و تەرزە ئەی خوای گەردوونە بەرزە هی تۆیە و من نەک هی دوژمن دەنکە گەنمم دەغڵم وەک ئاڵتون زەردە وەرزێڕ داست لە هەساندە خۆت ئاسایی تەکاندە مەڵۆم بۆ لە خەرماندە خەرمانی سوور وەک کۆگای نۆر دەنکە گەنمم. کە ئەمە هۆنراوەیەکی زۆر جوانە و تیایدا گەنم باس لە خۆی دەکات و وەسفی خۆی دەکات. پێم وتن کە ئەم هۆنراوەی پێویستە لەبەری بکەن، پێویستە هەردوو بەشەکەیتان لەبەر بێ و زۆر زۆر گرنگە، بۆیە پێویستە شیرینەکانم هەردوو بەشەکەی لەبەر بکەن. لێرەدا یەک چالاکیمان هەیە، پێمان دەڵێت مامۆستا باس لەو خواردنانە بکات کە لە گەنم دروست دەکرێت. لە کاتی خۆی باسی ئەو خواردنانەمان کرد کە لە گەنم دروست دەکرێت، وەک نان، وەک ساوەر، وەک قەرەخەرمان و چەندین خواردنی دیکە گەنمە کوتاو کە ئەمانە لە گەنم دروست دەکرێن. ئێوەش چی خواردنی دیکەتان پێ خۆش بوو کە لە گەنم دروست بکرێت دەتوانن لەم چالاکیەدا بینووسن. وانەی ئەمڕۆشمان تەواو بوو کە وەک وتمان پێداچوونەوەیەک بوو بە سەرجەم ئەو بابەتانەی کە لە سەرەتای وەرزی دووەمدا خوێندبوومان. بەو هیوایەم پێداچوونەوەکە سوودی هەبووبێت بۆتان، جارێکی دیکە بابەتەکان هاتبێتەوە هزرتان. ئەمە کۆتا وانەی کوردی بوو کە لەم ساڵدا بیخوێنن. من زۆر زۆر دڵخۆش بووم کە وانەم بە ئێوەی جوان و خنجیلە وتەوە. هەمووتانم زۆر زۆر خۆش دەوێت. ان شاء اللە بەم نزیکانە دەتانبینمەوە. هەتاوەکو ئەو کات خواتان لەگەڵ.